بەچاو دێری سەرۆکی دەستەی فێرکردنی تەکنیکی و ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە پسپۆڕان و ئابووری ناسان و مامۆستایانی زانکۆکانی عێراق و کوردستان پەیمانگەی تەکنیکی کەرکووک یەکەمین دیداری زانستی بۆ گەشتکردانی ئابووری و وەبەرهێنان لە کەرکووک ڕێکخست و بڕیارە دوو ڕۆژ بەردەوام بێت. لەو دیدارە زانستیدا چەندین توێژینەوە پێشکەش دەکرێت و لە کۆتاییدا ڕاستبارەکانی دیدارەکە دەخوێندرێتەوە تاوەکو لە نەپەیوەند دیدارەکان سوودی لێبینن و بیکەنە ڕێگە چارەیەک بۆ دەربازبوون لە قەیرانی دارایی و سوود وەرگرتن لە داهاتی ناوخۆ. ڕۆژی یەکەمی دیداری زانستی بۆ گەشەپێدانی ئابووری و بەرهێنان لە پارێزگای کەرکووک دوو تەوەری لەخۆ گرت بوو. بریتی بوون لە واقعی ئێستا و خواست بۆ بنەما سەرەکیەکانی ئابووری لە کەرکووک و پلانی ستراتیژی و بەرهێنان و چۆنێتی کاراکردنی لەو چارچێوەشدا لەلایەن پسپۆڕانەوە چەندین توێژینەوە پێشکەشکران. کۆمەڵێک لە مامۆستایانی زانکۆی سلێمانی بەشداریمان کرد بە توێژینەوەک لەم کۆربەندەیە لە مولتەقای یەکەمی پەیمانگەی تەکنیکی زانکۆی پەیمانگەی تەکنیکی کەرکووک. طبعا هەنگاوێکی باشە ئەمە. هەدەف لەم هەنگاوەشەوە خزمەتکردنی خەڵکی کەرکووکە بەون پێکاتەکانەوە. طبعا من دەست خۆشیان لێ ەکەم. طبعا بە شێوەیەکی زۆر بەڕێوە چوو. هیوادارم ئەم کۆڕ و کۆربەندانە زیاتر بێت بۆ خزمەتکردنی شارەکە، بۆ پێش گەشەپێدانی شارەکە، بۆ پێشخستنی شارەکە. کەرکووک لە پێش 2014 زۆر پرۆژێ کرا، پرۆژێ زۆر کرا، بەڵام ئستا قەیرانەکە وای لێ کردووە و شەڕی داعش لەوروپشتی کەرکووک وای لێ کردووە، تۆزێ وەستاوە خەوتووە. بەڵام ئێمە بەو پرۆژەیە ئەواتین هەستین، بەو کۆگرە ئەواتین ئینشاءەڵڵاه بەرەو پێشەوە بڕۆین، چۆن ئەوەی شەریکات و استثمار و مجموعەی شەریکات دێنە ناو کەرکووکەوە ئەم استثمارە بۆ خزمەتی میلەت کەرکووک بکەین. ئەگەر چارەسەرێکش بە تەواوەتی نەبێ، بەڵام ئەتوانین فکرێ دانین ئەو فکرەیە بگەینە مخەتەتی ئایندەی کەرکووک. بەڕێوەبەری و بەرهێنانی کەرکووک وێڕاخستنە ڕووی کارەکانیان، بەستنی یەکەمین دیداری زانستی بۆ گەشەپێدانی ئابووری و بەرهێنان لە کەرکووک بە گرنگ وەصف کرد. مولتەقای ئەمڕۆ توانم بڵێم لە وەختی خۆی کرا مولتەقایەکی باشە، بۆ ئەوەی کەوە خصوصاً بە نسبەتی ئێمەوە، بە نسبەتی ئیستثمارەوە لەم کۆنگرەیە بەڕاستی بە تاوەتی بەشداریەکی تەواومان کردووە لەسەر ئەو هەموو ئیجازانەی کەوا داومانە و هەموو ئەو جیروگرفتانەی کەوا ڕەچاومان ئەکەوێت و بەرامبەرمان دەبێتەوە، بۆ ئەوەی کەوا ئەو ئەهدافانەی کەوا ئیستثمار هەیەتی جێبەجێ بکرێت. هەتاکوی 330 مۆڵەتی ئیستثماریمان داوە لە هەموو بوارەکە، شانازی بەوە کەین کەوە پیشەسازیمان هاتە هاوردە ناو کەرکووک، ئەوش کە دوو معمەلی گەورەی چەمەندتۆیە لە شارۆچکەی قەرەچۆخ جێبەجێکرێ و ئینشاءەڵڵا لەم فترەیە لەم دوو مانگی داهاتووە ئەتوانم بڵێم یەکی چانواخ جێبەجێکرێ و ئیشەکرێ و هەروەها ئێمە لە پێی یەکەی نیشتە جێبوون توانیمان تقریبان زیاد لە 30 مۆڵەت بدەین. و بەڕای ئامادەبوون و بەشداربوونی دیدارەکە بە لە بەرچاوگرتنی دۆخی ئێستا عێراق و کوردستان و قەیرانی ئابووری، وڵات پێویستی بە نەخشە ڕێگا و پلانی جۆراو جۆر هەیە بۆ دەربازبوون لە دۆخی خراپی ئابووری و هەوڵدان بۆ هاندانی کەرتی تایبەت و سوودوەرگرتن لە دەستی کاری خۆماڵی لە پێناو ژانەوەی ئابووری و پێشخستنی سەرجەمبوارەکان. حەسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک.